یا شێخ چۆنی؟ قوربانەوە. باش یا شێخ. مەمنونم دەستت ماچ. چا دەوروبەرت قەرەباڵغە وەنیە؟ لە خزمەتام لە خزمەتام قەیناکە خۆمانی. وەڵا ئیشەکمان پێتە یا شێخ پێت دەکرێ؟ لە خزمەت بفەرما. وەڵا شتەکی خێرە. ئیشەڵا لە خزمەت. دوعا و دوعا و نوشتە و ئەو شتانە دەکەی وەنیە تو؟ لە خزمەتام. بەڵێ. باشە یا شێخ ئێوە سەگ و پشیلەش لاق دەبڕ ئەوە دەکەن وەنیە؟ نەوەڵا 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 استغفراللە. ئەی چێوە دەکاتن یا شێخ؟ وەڵڵەهی نازانم بەخوا نازانم. چۆن نازانی وتیان تۆ یەکێک لەوانەی. بەقورئان نازانم. چۆن نازانی یا شێخ؟ تۆ نوشتە و دوعا ناکەی؟ نا. بابە تازە گوتت دەکەم. بۆ دەگەڕێوە جوان نییە. کابرایەکی خۆت ناو ناو دەخۆنایە شێخ. تازە گوتت جوان نییە قسەی ناڕاست بکەی وایە یان نا؟ نا نا ئەز قسەت بۆ بکەم یە قسەت بۆ بکەم ڕاستت گەرەک یا درۆ؟ وەڵا ئەمە لە دوو ڕاستی دەگەڕێ. وەڵا من قورئان نەوێ حیچ ناکەم خەیری قورئان نەوێ حیچ. ئێم تازە پێم گۆتی نوشتە و شت دەکەی گۆتی ئا. دەنکەت هەیە؟ نا ئا بابە قورئان بە قورئان ئەی بە قورئانیش بە قورئانیش نوشتە حەڵاڵە؟ نا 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 من قورئان ئەخوێنم بە قورئان ئەو ئینسانە نەخۆشیە شتێکی بێ یا دوعای خێری بۆ کەم یا ئەیخوێنم پێوە بەس هەر ئەوە. باشە یا شێخ ئەتوو ڕێی چیە لەسەر ئەو شێخ و مەلا و ئەو کەسانەی جادوو دەکەن لاقی سەگ و پشیلە دەبڕنەوە؟ وە قورئانێ دەسم نیاگەبانی پێیان بزانم ئەیاندەمەوە دەسی حکومەت و. بۆ حکومەت دەیانگرێ؟ ئیتر بیانگرێ یان نانگرێ ئێژم خۆ من قسەکە یەکەم. تۆ وەکو کابرایەک دەڵێی کە شێخی و بە قورئان ئەوە دەوێ سزای چیە لە دین ئەو نەوعانە کە ئەو ئاژەڵە بێ زمانانە دەگرن و گوناحە گوناحە لەتی خوای لێ بێ دوو لە ڕووی جەناب. قەی ناکەنە بە قەتل حیسابە. ئەڵێم هەرکی ئەوانە ئەکا هەرکی ئەوانە ئەکات هەر کەسێ ئەوانە ئەکا نەعلەتی خوای لێ بێ. باشە گو لە ناو ئەو شتانەدان قەت فتواتان دایە؟ قەت ئەوەتان کردیە بڵێن ئەوە جەریمەیە بە خەڵک بڵێن؟ پەیامت چیە لۆ خەڵک؟ وەڵاهی ئێمە خۆمان ئەزانین جەریمەیە و لە خۆ خوا چ پیاو کوژی و چ ئەوە بکەیت. باشە قەت هیچ فەرقێکی نییە. قەت خوتبە شتەکت دایە؟ ئەتوو مەلا و شتی وەنیە؟ من مەلام بەس خۆ من خوتبە شتم نەداگە تێگەی من خۆم پێشمەرگەم. پێشمەرگەشی؟ بەڵێ پێشمەرگەم. ها بەڵێ. بەڵێ بەڵێ. ئێ بەس وتیان ئەتوو نوشتە و جادوو دەکەی یا شێخ؟ بەخ وەڵڵا من هەر ئەوەکەم وا پێ دێژم درۆ ناکەم بەخوا. ئێ قەی ناکە نا بەس خۆ بۆ ژن و پیاو دەکەی؟ چۆن؟ بۆ ژن و پیاو دەکەی؟ وەڵای من ئۆنە ناکەم یەکێ ناسراوێ قەومێ لێی بقۆمێ مشکیلەی بوێ پرسیاری بوێ من ئەوانە ئەکەم ئەنە من شتی پیس ناکەم دوو لە ڕووی جەناب. داخوازی خەڵک چیە یا شێخ لەسەر ئەو نوشتە و شتانە؟ وەڵا ئیتر زۆرتر خەڵک بێتاقەتە بێتاقەت. لە چ بێتاقەت؟ نوشتەی چ دەکەن؟ یانی بێتاقەتە بێتاقەت ئێژێ دەرونم ڕەحەت نییە دەرونم خۆش نییە دڵم خۆش نییە ئەو زۆرتر خەڵک ئەوەسانێ بەخوا زۆرتر فرەتر بەخوای وا هەیە دە سارە هەیە دە خانگی هەیە ئێژێ مامۆستا مرتاح نییەم دڵم خۆش نییە بێتاقەتم ئاو. ئێوە بە قورئان یانی هێمنی دەکەنەوە؟ ئەی منیش دوو هینێژم ئێژم لا اله الا انت سبحانک انی کنت من الظالمین برحمتک یا ارحم الراحمین ئەڵێم ئەوە زۆر بخوێنە رب انی مسنی الضر وانت ارحم الراحمین ئەو دوانە ئەو دوانە زۆر بخوێنیت رەفع ئەوێ افغیر دین اللە یبغون وله اسلم من فی السماوات والارض طوعا وکرها والیه ترجعون ئەوچە بۆ هەوڵ و خەوف ئەڵێم بیخوێنە فرە ئەمانتە نەزانی دوو کەلیمە یا حافیز و یا سەلام یا حافیز و یا سەلام یا حافیز و یا سەلام من خۆم بێتاقەتم زۆرتر ئەوە ئەخوێنم ڕاستی. من ئەزانم یانی خەڵکانێک زۆر یانی ڕەنگی گوێ لە قورئان بێ هێمن بتەوە بەڵام مامۆستا یەکێک مشکلەی گەورەی هەبی ئایا بە قورئان چارەسەر دەبێتن یانی وەک پرسیارە. وەڵای تر هەر هەیە بەس ئەوێ جێی لێ هەیە بێ ناوێ. مەسەلەن. هەیە هەیە ئەوێ ناوێ بەس ئەوانەی وەزواسن و شەیات نەفس وەزواسی لە بە هیچ چاک ناوێ بەخوا وەز هەمزەی شەیاتینی ڕێ ناوی دڵی ئینسان بەخوا بە هیچ باش ناوێ مەگەر حەبەکەی خۆی بەیانی بۆ ئێوارە هەڵسیوتەوە. حەبی چ؟ ئەرە حەبی هەیە وەکو دکتۆر ئەفرام و ئەمانە ئەیان دەنێ ئیتر خواردوو بەیانی سەعات نۆ خەو پیاکەوێ تا ئێوارە. یا شێخ ئەتوو بە خۆت کە نەخۆش دەکەوی بە نوشتە و ئایەتی قورئان چا دەبی یان ئەوە دەچێ دکتۆر. وەڵا ئیتر هەیە وە ئەوە باشەوێ بە چ؟ هەیە وە دین هەیە ئەو حەبە نا ئەو حەبە باش نایە بەس بەرەو دین نا بڕۆی نا ئێستا باشەوێ تو بۆ دیش. خۆت بۆ خۆت نەخۆش دەکەوی عەمەلیات دەکرێ قەت نەچوی بۆ دکتۆر؟ چۆن ئەڵغام لێ داگم سێ مانگ و 18 ڕۆژە دکتۆر و. نا نا مەسەلەن لە کڕۆنەی لە ئەوەی بە دوعا چا دەبی بە نوشتە چا دەبی بۆ خۆت ئەتو لۆ خەڵک دەکەی بە خۆت لۆ خۆت لۆ خۆت. لە خوا بیوەزان نەخۆش نەکەوت کەم وەختیان نەخۆشم تاوتێ مێشتی ترش دەخۆم. بەڵێ؟ تا تاولەرزم بێ شتی ترش ئەخۆم ماز ئەخۆم دۆ ئەخۆم. یانی ناچێ دکتۆر؟ وەختێ ناچێ کەم دکتۆر؟ نەوەڵا نەڕی نەوەڵا کەم ڕیم نەوەڵا نەڕی. یانی بۆ بۆ هیچ شتێک نەچی بۆ دکتۆر؟ بۆ قاشم نوێن ئەڕۆم بۆ دکتۆری سێشە نەوەڵا نە نەوەڵا. باشە دی ڕات چیە لەسەر ئەو مەلا و شێخانەی کە نوشتە دەکەن و یانی تەشقەڵە بە ژن دەکەن و پارەی زۆر وەردەگرن و بێ ئەخلاقی نییە یا شێخ؟ بەڵە وەڵا بەڵە وەڵا. هەندەکان تەشقەلە بە ژن دەکەن و بۆ فرتفێر و وەنیە؟ با ڕاستەکەی. تۆ چ چ خەبەرت هەیە لەسەریان یا شێخ؟ تۆ لە ناو خەڵکیە تۆ ئێوە ئەوانە سومعەی دیندارەکان ناشیرن دەکەن لەبەر ئەوەی بە ناوی یعنی یعنی ئەنگۆ چ دەکەن خۆ خۆ ملحیدەک ئەوە ئەوە ئەوانەی دیکە ملحیدەکان نین ئەوانن کە بە ناوی دینەوە و بە ئایەتی قورئانەوە و لە تەک ئاینەوە ئەو ئەو تاوانە ئەو کارە قێزەوەنەی دەکەن یعنی ئەنگۆ کو بەرەنگاریان دەبنەوە لە بەرامبەر ئەوەی کەوانە ئاینی ئیسلام وا بەکاردێنین لۆ زەوقی سکسی خۆیان لۆ پارە لۆ فریودانی خەڵک. استغفر اللە خراپ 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 خراپ. باشە یا شێخ سوپاست دەکەم زۆر سوپاس لە خزمەتم چاوی منی سەرچاو لە خزمەتم.